برچاو لا هلجر نکانی سینی سنده خلیا و مرامی او لاینانا لگرن را کپیان و بو یچیتی لگرپانی سیاسی کتای پیاتو هر بایا برشوازی جورا جور یچیتیان تومد بردکن سر رای گل کومی که سیاسی ندروس که گوای او حزب شارشگیر سخت کاری لحب جردکن ده انجام داوا او حلوستج نگرانی لای روشنامه نوسان و حالاتیانی گرمیان دروس کردو پیان وای او لاینان و بو تومتانیان متمنی خلکی کردستان لدستدن لپاش هەڵبژاردنەکەی سی نیسان و بەرزبوونەوەی باڵانسی یەکێتی نیشتیمانی کوردستان و هەڵکشاندنی ڕێژێکی بەرچاوی دەنگەکانی هێندەی نەخایەند سەرجەم ئەو خولیا و مەرامانەی ئەو لایەنانەی لە گۆڕنا کە پێیان وابوو ئەو حزبە شۆڕشگێڕ و نیشتیمانیە کۆتایی پێدێت و گۆڕەپانی سیاسی بۆ مەرامەکانی ئەوان چۆڵ دەکات بۆیە لە ئێستادا و لەپاش ڕێکەوتننامەکەی حەڤەی نیساندا بە شێوەیەکی دیکە و پلان بۆ داڕێژرا و کەوتونەتە گەلە کۆمەیەکی سیاسی و دەستی ساختەکاری و تۆمەتی دەخەنەپاڵ بۆیە ئەم کارانەی سەرجەم ئەو لایەنانەش نیگەرانی هاوڵاتیان و ڕۆژنامەنووسانی گەرمیانی لێکەوتووەتەوە ئەگەر بێوێ هەواڵی ناڕەوایان تۆمەت دروستکردن بۆ سەر هەر لایەنێک کاری وا بکا بێگومان نەبێتە هۆی ئەوەی سمعەی ئەو کەناڵە لەناو خەرگە لەکەدار بکرێ بە نسبەت ئەنجامی هەڵبژاردنەکانیشەوە بۆ خۆی دیارە ئەوەی کە لایەنی فەرمیە تەنها ئەتوانێت ئەنجامەکان بڵاوکەتەوە تەنها کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانە و پێچەوانەوە هەر لایەنێکی دیکە یان هەر کەناڵێکی دیکە بێوێ ئەنجامەکان بڵاوکاتەوە ئەگەر وانەبوو من پێم وایە بۆ خۆی بۆ ئایندەی خۆی سمعی خۆی لە کەدارەکاوە ئەبێتە هۆی ئەوەی متمانە لەناو جەماوەدا لەدەست بدات سی زۆر جێگەی داخە لە دوای نەتیجەی هەڵبژاردنی سی مانگ کۆمەڵی حزب و پارت ئیشیان بۆتە بەیاننامە دەرکردن لە نەتیجەی ئەوەی کە دەنگی باڵانسی دەنگیاندا بە زیۆلە هەرێمی کورسانە و نەتیجەیان پێ قبوڵ ناکرێ ئەیانەوێ ئەم ئەزموونە دیموکراسیە فرێی هەرێمی کورسان لە کەدار و ناشرین بکەن و ئەیانەوێ مەفهومی تەزویرات بیگوازنەوە بۆ ژێر دەسەڵاتی حزبێکی وەک یەکێتی نیشتمانی کورسان کە لەوەتەی دروست بووە ئاوات و ئامانج و دروشمەکانی فرێوی یەکڕیزی گەلی کورد بووەوە زۆر قوربانی داوە لەو پێناوەدا و من داوا لەو حزبانەکەم باچی تر ئەجێندای ئیقلیمی و دەرەوەی و وڵاتەکانی دراوسیان لەسەر نەبێت و بتوانن ئاوا بەو شێوازە کە یەکگرتوویەک لە بین خۆیانا دروستکەن لە پێناو جایەتی حزبێک کە لەوەتەی دروست بووە حزبی قوربانیدان و حزبی شەهیدان بووە یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە وەک حزبێکی نیشتیمانی و نەتەوەیی پێشەنگی سەرجەم حزب و لایەنە سیاسیەکانی کوردستان بووە لە نەزیحەتی ڕازگۆیی و دەستپاکی پرۆسەکانی هەڵبژاردندا بۆیە ڕۆژنامەنووسان و هاوڵاتیانی ناوچەی گەرمیانیش ڕای دەگێنن گەلە کۆمە سیاسیەکان و دەستی تۆمەت درێژکردن بۆ سەر حزبێکی وەک یەکێتی جگەلەوەی کەوا دەکات سەرجەم ئەو لایەنانە و ڕاگەیاندنەکانیان متمانەی خەڵکی کوردستان لەدەست بدەن لە هەمان کاتیشدا ئەم مەرامانەیان تەنها خزمەت بە نەیارانی کورد دەکات ئەگەر باس لە پرۆسەی دیموکراسی هەڵبژاردن کە یەکێتی نیشتمانی کوردستان پێشەنگی هەموو لایەنەکان بووە لەوەی کە هەموو کات سەرمەشقی دەستپاکی و نەزیهەتی هەڵبژاردن بووە لە هەمان کاتدا ئەوەی باشترین نمونەیە لە هەڵبژاردنی ڕابردوە یەکێتی نیشتمانی کوردستان کە نەیتوانی سەرکەوتن بەدەست بێنێ ئەوە بوو ڕازی بوو پێش هەموو لایەنەکان بە ئەنجامی هەڵبژاردنەکان ئێستا ئەو گەلە کۆمەی کە دەکرێت لە یەکێتی نیشتمانی کوردستان لە بەرژەوەندی گەلی کوردستانی بە تایبەت لە ئێستادا پێویستە کورد هەموو مەڵۆکان کۆ بکاتەوە لەوەی کە یەکدەنگ و یەکدەست بێ نەکەوەی کە هەر یەکێ سەنگەر لایەنێکی وەکو یەکێتی نیشتمانی کوردستان بکرێت کە مێژووەکەی پڕە لە خەبات و بەخشینی ڕۆڵی جوامێر و بە ئەمەک بۆ کورد و کوردستان بۆ یەکێتی نیشتمانی کوردستان ئەوەی کە زیاتر گەورەیەکە یەکێتی دەرکەوتووە لەوەی کە هێزێکی نیشتمانیە لە سەرتاسەری هەرێمی کوردستان بە هەر چوار بەشەکەوە کار دەکات بۆیە ئومێد دەکەم هەموو لایەنەکان گەورەی یەکێتی نیشتمانی کوردستان کە هەموو ئەو ئازادیانەی ئەو گەلە کۆمەی کە ئێستا لەسەر یەکێتی دەکرێت یەکێتی ئەندازیارەکەیەتی و ئومێد دەکەم هەموو لایەنەکان بە خۆیان نابچنەوە جارێکی دیکە ئەو هەڵەیە نەکەون چونکە دەکەون نەزبڵدانی مێژووەوە یەکێتی نیشتیمانی کوردستان هەمیشە و حزبە بۆ کە بە درژایی مێژوو سەرجەم قۆناغە جیاوازەکان سەرکەوتنەکانی نەیارانی تووشی شوە کردووە و بەرزبوونەوەی باڵانس و ڕێژەی دەنگەکانی مەرام و ناقی سەرجەم نەیارانی هەژاندووە بۆیە لە هەڵبژاردنەکەی سی نیسانیشدا کۆمەڵانی خەڵکی کوردستان سەرجەم ئەو پلان و گەلە کۆمەکانەی ژوورە تاریکەکانیان پێ قبوڵ نەکرا بۆیە هەر زوو سزای سەرجەم ئەو لایەنانەیاندا کە بەردەوامن لە هەوڵی پلان و تۆمەتبەخشینەوە بە یەکێتیەکەیان دڵنیا مەحموود
کانالی آسمانی کرکوک ناوچه گرمیان. روشنبیرانی